دوو جار بێڕێزی ئەکرێ بەرامبەر ژنان، یەکەمیان ئەو بەرنامانەی کە دراون بە ژنان پێشکەشی بکەن، ئەگەر بەرنامەی بڵێین تەرفیهی بێت، ژنان لێرەدا تەنها نمایش دەکرێن بێ ئەوەی هەست بە خۆیان بکەن، بەرنامەیەکیان دراوەتێ کە ئامادەکار پرۆدیوسەری بەرنامەکە بە ویستی خۆی بەوەی کە مەبەستێتی بەرنامەکە دائەڕێژێتەوانێ. ژنان کە پێشکەشکاری بەرنامەکەن بێ ئەوەی درک بەمە بکەن یەنە سەر شاشە و بەرنامەکانیان پێشکەش ئەکەن. بەڵام ئێمە لێرەیا سوکایەتیە بە ژنان بۆ هەم لە ڕووی ئەو بابەتانی کە پێی دەدرێت هەم لە ڕووی ناوەڕۆکی بەرنامەکەوە هەست بەمە ناکەن. ئەبێ ژنان زۆر بە وریاییەوە کاتێک دەیانەوێت بەرنامەیەک پێشکەش بکەن بزانن ئەم بەرنامەیە چ مەبەستێکی هەیە، ئامانج لێی چییە؟ یاخود ناوەڕۆکی بەرنامەکە چییە؟ ئەگەر تۆ کێشە و گرفتەکانی ژنانیش زەق نەکەیتەوە لە بەرنامەکەیا، بەڵام ئەکرێت بە هەر لایەنێکی تر بێت بابەتێکی ژنانە بوروژێنی بە چ مەبەستێک؟ مەبەستی هۆشیارکردنەوەی ژنان. ڕەنگە پیاوان کەمتر درک بە کێشەکانی ژنان بکەن لە کۆمەڵگەیا، بەڵام ئێمە خۆمان ژنان بە تایبەت وەکوو ڕاگەیاندنکار درک زیاتر بە کێشەکانمان ئەکەین هەم لە ڕووە کۆمەڵایەتەکە هەم لە ڕووە سیاسیەکە هەم لە هەر بوارێکی تری کۆمەڵگە بێت کە ڕووبەڕوومان ئەبێتەوە. بۆیە ئەبێ ئێمە خۆمان تیشک بخەینە سەر کێشەکانی خۆمان. ئەمە لە لایەک، لە لایەک ئێمە کاتێک بەرنامەیەک پێشکەش ئەکەین ئەگەر تایبەت بێ بە پرسی ژنان ڕاستە ئێمە نامانەوێ بە شێوەیەکی وا زەقی بکەینەوانێ بەڵام خۆ دەبێت کارێکی وا بکەین کە چارەسەرێک بین بۆ کێشەکانی ژنان، بیخەینە ڕوو، بیوروژێنین بابەتەکانمان، دواتر هەر لە ڕێی بەرنامەکەوە بتوانین ئەگەر چارەسەری تەواوەتیش نەبێ بەڵام چارەسەرێکی بۆ دۆزینەوە. بە تەئکید ئەوەی کە هەیە بۆ نموونە ئەم بابەتانەی باس دەکرێن تۆی بە ئەقڵی پیاوسالیارەکە ئەیی بە گوێی بیسەرە ئەیی بە ڕووی بینەرە کە بۆ نموونە ئەم کەسە ئەوەی پێ باشە. نا تۆ وەرە کار لەسەرەوە بکە ئەمەی کە هەبووە بۆ نمونە ئەم بابەتانەی کە هەیە لە ڕابردووە بەرامبەر ژنان کراون ئیتر وا بکەین ئەمانە بگۆڕین کەسانێکی وا بێنینە سەر شاشە کە بە شێوەیەکی تر بیر بکەنەوانێ بڵێ ئەمانە ئیتر با بوەستن لێرەیە بۆ نمونە بە شێوەیەکی تر بڕوات ئەو بابەتانەی کە هەیە بەرامبەر ژنان ئێمە ئەبێت ئەوەی ڕابردوو هەبووە بەرامبەر ژنان لە کۆمەڵێک بابەتەوە کە بەردەوام لە ڕاگەیاندنەکانیشەوە باس کراون ئەوانەی کە لە خەمی چارەسەرکردنی کێشەکانن با ئەوانە دووبارە بوروژێینەوە ڕاستە لەوانەیە بڵێن ئەم بابەتانە ئیتر ئەوەنە وتراونەتەوە نا خۆ چارەسەر نەکراون کەواتە پێویستە بەردەوام بوترێنەوە پێویستە ڕۆژانە کاریان لەسەر بکرێ بۆ ئەوەی بە تەواوی ئێمە لە کۆمەڵگەی کوردیا ئەوەی کە بەرامبەر ژنان هەیە لەو ئەقڵە پیاوسالاریەی لە ڕابردووە هەبووە ئیتر بیوەستێنین. وەک ئەبینین ئێستا لە کەناڵەکانی ڕاگەیاندنا پلان بۆ داڕێژراوانە کار بۆ واکرێت کە سوکایەتی بە ژنان بکرێت لە ڕێگەی چەند دانانی چەند بەرنامەیەکەوە کە خودی ژنان پێشکەشی ئەکەن کە یەکێکە لەو کە بینەرێکی زۆری بەلای خۆیان ڕاکێشراوە و کۆمێنتێکی زۆر زۆریشی لەسەرە کە بۆتە جێگەیەکی سەرنج کە کچە پێشکەشکارەکان بە شێوەیەک لە شێوەکان قبوڵ دەکەن سوکایەتی بەرامبەر بە ژن بکرێت و لە کاتێکا کە سوکایەتی بە خۆیان ئەکرێت لەو بوارەی کە پێشکەشی ئەکەن. لە ئێستایا ئەوەی ڕاستی بێ نەبوونی شارەزایی و نەبوونی background ێکی ڕۆژنامەگەری یان ڕاگەیاندکار هۆکارە بۆ ئەوەی کە ئەو کەسە خودی ئەو کەسە شتە قبوڵ کا. ئێمە هەر هەموومان وەکوو ژنێک یانی ئەگەر لە دەریشەوە بین پێو قبوڵ نیە کە تۆ کەسێک سوکایەتی پێ بکا بەڵام بوونی سەرمایەداری و دەستکەوتنی بڕێک پارە یا تاوەکو یان بوون بەناوبانگ بوون وا لەو کەسانە کا کاچنە سەر ڕاگەیاندنەکان و قبوڵی ئەکەن کە لە بەرنامەکەیانەوانێ سوکایەتی بە ژنان بکرێت و سوکایەتی بە خۆیان بکرێت. کێشە سەرەکیەکە ئەوەیە ئەو کەسانەی بەرنامەکە دائەنێن یان ئەو کەسانی کە لە دەسەڵاتن لە بەڕێوەبردنی ڕاگەیاندنەکە ژن نین. دانەری بەرنامەکە خودی خۆی پیاوە کە ئەمەش ڕەنگدانەوەی بێ بەسەر کچەکانە کە یعنی بیرێکی پیاوسالارە بڵاوکاتەوە نەک بیرێکی کچانە. نەبوونی دەسەڵاتی ژن لە ناو دەزگا ڕاگەیاندنەکانە و نەبوونی لە ناو دەستەی بەڕێوەبردنە و دانانی نەبوونی سەربەخۆیی خۆی کە بتوانێت پلانێک بۆ بەرنامەیەک دابڕێژێت و بەرنامەیەکی ژنان دروست کا کە پڕ بە پڕ بەرنامەی ژنان بێ ئەمە خۆی لە خۆیا کێشەیە. بەکارهێنانی ژنانیش ئەبینین لە تۆڕە کۆمەڵایەتیەکان و یان لە ڕاگەیاندنەکانە هەمووی وەکو کاڵا سێری کچان ئەکرێت لەبەرەوەی ئێستا بەس گرنگی بە ڕووکەش ئەدرێ گرنگی بە background ەکە نادرێ کە چی لە چ background ێکی زانستی و ڕۆشنبیری هەیە ئەم کەسە کە یەتێ ئێرە پێشکەشکارێکە بێت.